من ئەمەوێت گفتوگۆی زیاتر لەسەر ئەم بابەتە کەم بە میوانداری دکتۆر ڕەزا حەسەن سەرۆکی زانکۆی سلێمانی ڕاستەوخۆ میوانی ستۆدیۆی هەشتە. کاک دکتۆر بەخێر بیت. زۆر سوپاس. نامەوێت زۆر ڕەشبین بم بەڵام لە قسەکانی وەزیری خوێندنی باڵاوە دەست پێکەم. با واز لە خوێندنی بنەڕەتی بێنین باسی خوێندنی باڵاکە ڵێ بەردەم کارەساتێکی گەورایە گەر چارەسەر نەکرێت. ئێوە ئەڵێن چی؟ بەڵێ زۆر سوپاس بۆ پێشەکی من ئەمەوێت لێرەوە پیرۆزبایی لە سەرجەم ئەو خوێندکاران پۆلی دوانزە بکەم کە ئەم ساڵ دێنە زانکۆی سلێمانی و بە خۆشحاڵیەوە ئەم ساڵ خوێندن لە ناو کەمپەسایە خۆتانەزان ساڵی پار و پێرار بەهۆی بڵاوبوونەوەی نەخۆشی کۆرۆناوە خوێندن زیاتر بەشێکی لە بە شێوەی ئۆنلاین بوو بەڵام ئەمساڵ خۆشبەختانە ئێمە کە دەستمان پێکردووە بە پێی ئەو تەقویمەی خۆمان هەموو خوێندنەکە لە ناو کەمپەسا بێ. سەبارەت بە پرسیارەکەی بەڕێزت جەنابی وەزیر ئەمڕۆ لە زانکۆی سلێمانی بوو ئێمە کۆبوونەوەیەکی چڕ و پڕمان کرد لەسەر ئەو بابەتەی کە بەڕاستی خوێندکارێک ئەبینی کە نەوە و نۆی هەیە لە کۆلێجێ وەرناگیرێ بە ئارەزووی خۆی. ئەمە هەمە بێتە قەیران بۆ ئێمە هەم بۆ کەس و کاری خوێندکارەکە هەم بۆ خوێندکارەکە خۆشی. لەو ڕوانگەیەوە جەنابی وەزیر ئەو قسەی کرد کە گوایە ئێمە ئەبێ چاوێ بخشێنینەوە بە سیستمی خوێندن هەم لە خوێندنی پەروەردە پاشان لە خوێندنی باڵا کە ئەڵێ خوێندن لە خوێندنی باڵا لە قەیراندایە قەیرانەکە گەڕێتەوە بۆ ئەوەی ناکرێ ئەوانەی کە وەرەگیرێن لە کۆلێجی پزیشکی کە ئێستا مەرغوبە و خوێندکار زۆر حەزەکە لەوێ وەربگیرێ نەوە نۆ وەرنەگیرێ لەم بابەتەوە کێشەکە بازەکە بەڵام ئەم کێشەیە خۆی جزورێکی زۆر زۆری هەیە ببوورە جەناب گوتی من باسی پەروەردە ناکەم بەڵام ئەبێ هەر بگەڕینەوە بۆ پەروەردە باش. چونکە پەیوەندی بەوەوە هەیە. من بۆیە ئەو پرسیارم لە جەنابتان نەکرد. وەزارەتی پەروەردە وەزارەتێکی جیاوازە و وەزیری خۆیان هەیە. زۆر ڕاستە. ناکرێ ئێمە لێرە لە بری ئەوان قسە بکەین. من جەنابی وەزیری پەروەردە کەسێکی پرۆفیشناڵە و هەم مامۆستای جامیعە بووە لە لای خۆمان پرسیارەکە پەیوەندی بەوە نییە پەیوەندی بە سیستمەکەوە هەیە سیستمی پەروەردە کە چۆنیەتی ئێستا دنیا زۆر گۆڕانکاری بەسەرا هاتووە بە تایبەتی لە خوێندنی پەروەردە بەڵام چۆنیەتی ئەنجامدانی تاقیکردنەوە لە پەروەردە گۆڕانکاری بەسەرا نەهاتووە ئەمە هیچ پەیوەندیەکی بە جەنابی وەزیرەوە نییە ئەمە لیژنەی فەنی هەیە بۆ دانانی پرسیار بۆ خوێندکار کە ئەم بەڕاستی ئەمە یەکێکە لەو هۆکارانەی کە وای کردووە خوێندکار دەرەجەیەکی زۆر بگەنێ هەندێکیشی ڕەنگە پەیوەندی وەکو جەنابی وەزیر باسی کرد پەیوەندی بۆ هەبێ کە کاتێک کوردی و عەرەبی تەبان کوردی و عەرەبی کە بۆ خوێندکارێک کراوە بە optional واتە بە شێوەیەکی بە ئارەزوی خۆی بێ بۆ کۆلێجە پزیشکیەکان وای کردووە کە کەسێک ئەگەر نەوە حوتیشی هەبێ ئەگەر کوردی و عەرەبێکە لا بە بێ بەنەوە نۆ یەکێکی کە بکە ئەمەش هۆکارێکی ترە لە هۆکارەکان کەوای کردووە دەرەجەی بڵێن زۆر 99 بهێنرێ یاخود نزیک لە 100 بهێنرێ و ئەمە یەکەم ساڵیش نییە کە ئەم حاڵەتە بوو ئێمە لە ساڵی 2015 ئەو کاتە سێ دەرەجە ئەدرا بۆ خوێندکارانی کە لە دەوری یەکەمان دەرەچن کەمترین دەرەجەی کۆلێژی پزیشکی 100 بوو 99.9 سەد بووە یعنی ئەمە کەمترین سەد بوو بەڵێ بەڵێ لێوە بەڵێ سە یەک هەبوو سە دوو خۆی سەیە هێنا تەلەبەکە سێ دەرەجەی هین هێدرایە سێ دەرەجەی دەوری یەکەم هێدرایە ئەبووە 103. باشە دکتۆر لێرەیا گلەیەکیش لە زانکۆکانی هەرێمی کوردستان ئەکرێت بە تایبەتی حکومییەکان لە ژمار لە گریمان ئەمە قاعەیەکی محازەرەیە لە زانکۆیەکە 20 کورسی تایە ئەڵێن دەیان بۆ پارالێلە دەشیان بۆ زانکۆلاینە گریمان یان ئەمە گریمانەییە. زۆر سوپاس کاک خاوەن بۆ هەتا چەند ئەم قسەیە ڕاستە؟ بەڵێ من حەزم کرد بۆ خوێندکاران و خوێندکارانی کە لە پۆلی دوانزەن و ئەو کەس و کاریشیان ئەوە ڕوون بکەینەوە ئێمە بە هیچ شێوەیە گۆڕانکاریمان بەسەر پلانی خوێندنمانە کە بە بێ پارەیە نەهێناوە واتە کورسیەکانتان کەم نەکردوەوە بە هیچ شێوەیە زانکۆی سلێمانی زانکۆی سلێمانی یەکەمین زانکۆیە لەسەر ئاستی کوردستان کە زۆرترین خوێندکاری وەرگرتووە بە بێ پارە بە بێ پەڕەڕەڵ پەڕەڕەڵ زیاد لە قودرەی خۆمانە زیاد لە قودرەی پلانی کۆلێجی پزیشکیە کۆلێجی پزیشکی پلانی بۆ ئێمە ناردووە 100 تەلەبە ئەم 100 تەلەبەیە ئێمە کردومانە بە 140 زیادیشمان کردووە 140 تەلەبە وەربگیرێ بۆ ئەو ساڵ بەڵێ بڕوا بکەن کۆلێجی پزیشکی هۆڵی ڕاپەڕین بۆ بۆنە و مناسبات بەکاریە ئەوەی خەڵکی ئەم شارە بێزانێ لە هۆڵی ڕاپەڕینە کۆلێجی پزیشکی دەرسەخوێن هەر ئەو 140 نییە دوایی 30% ئەمانە ئەبێ بە پەڕەڕە. ئەوەش نیسبەیەکی یەتە سەر ئەمە بوو بە بەهۆی نمرەکەیەوە بەڵێ بەڵێ بەهۆی نمرەکەیەوە parallel چییە دەرەجەیە کەمترە لەو دەرەجەیە کە لە دوای 140 وەرەگرین ئێمە تەلەبە لە دوای 140 تەلەبەکە کە بوو بە 141 دەرەجەکەی ئەبێ بچێتە طب اسنان. چەنە پارە؟ 5 ملیۆن و نیوە بۆ بۆ یەک ساڵ بەڵێ ئەی ساڵی بۆ یەک ساڵ ساڵانە یعنی هەر ساڵێک و 5 ملیۆن باشە ئەم دەرەجە لە جیاتیەوەی بچێتە خۆ بە ئارەزوو خۆشێتی یعنی بەوە نییە بە زۆر ئێمە بڵێن کەسێ بێت بە parallel بخوێنێ ئەتوانێ نێتە کۆلێجی پزیشکی ئەبێ ئاستێکی دیاری هراوکە من بێ زیاتر ڕوونی کەمەوە بینەران بۆ نمونە دوو خوێنکار هەن دانەیەکیان نەوە نۆی هەیە دانەیەکیان گریمان نەوە پێنجی هەیە نەوەدی هەیە ئەمە پارەی فەرقی پێنج دەرەجە کایە توێتە parallel؟ نا با نەڵێن پارەی فەرقی پێنج دەرەجە ببورە یانی ئەو پارەیە چییە؟ ئێستا من خوێندنی ئێواران و لە بەیانیان دەوام بەڵێ من ئێستا ئەگەر کۆلێجی پزیشکی لە 99 point یەکا وەستابێ 99 ئەبێ بچێتە کۆلێجی پزیشکی دان لەبەرئەوەی لە 99 point یەکەکەی پزیشکیە 140 کەس پلانەکەی کۆلێجی پزیشکی پڕ کراوەتەوە بەڵێ کە پلانەکەی ئەو پڕ بۆوە یەتە کۆلێجێکی خوارتر بەڵام ئێمە هاتوین زەختیشمان نەخۆمان کردو واتە ئەوانەی کە وەرگیراون ئەمەوێ ئەوەت پێ بڵێم بە parallel واتە بە پارە ئەوەی کە بە پارە ئەخوێنێ جێی کەسێکی تری نەگرتووە بۆیە ئەمە بۆ هەموو خەڵک ڕوون بێت چونکە هەندێک جار لە ئێواران دەوام ناکەن ئێمە خوێندنی ئێواران بۆ طوبیەکان و بۆ عیلمیەکان نابێ لەبەرئەوەی بەڵێ لەبەرئەوەیان سیستمی موختەبەرات و تاقیگە و ئەویان هەیە زیاتر ناتوان بکەن تەنها بۆ مرۆڤایەتەکان. کەواتە ئەوەی کەوترێت ڕاست نییە من بۆیە پتم دەوترێت ینی خەڵک هەیە یەت کورسیەکانیان کەم کراوەتەوە بۆ ئەوی ئەوانەی بە هیچ شێوەیە بە هیچ شێوەیە پلانی زانکۆکان زیاد کراوە لە زانکۆی سلێمانی من باسی زانکۆی سلێمانی یەکەم و هەر عددێکیان پێوتبین لە وەزارەت ئێمان کردبێ ئێمە زیادمان کردووە و وامان کردووە خۆمان مامۆساکانمان ئەزێت بین زیاتر بیان هێڵینەوە لە هۆڵی ڕاپەڕین دەرس بڵێنەوە لە زانکۆی سلێمانی و خوێندکارانی پزیشکی ئەزانن مامۆستاکە وەکو سیمینار پێشکەش کات دەرسیان parallel ە بۆچی کراوە کە کورسی خەڵکی تر ناگرێت؟ ئەم parallel بۆ ئەوە کراوە کەسێک حەزی جارێ با ناوەکەی بن لەوانەیە بە غەڵەت بیڵێم parallel parallel بەڵێ parallel پارە هاوپێ هاوشان لەگەڵ خوێندنەکەی باشە باشە هاوشان لەگەڵ خوێندنی هاوتەریب parallel یعنی تەریب بەڵێ ئەم کەسە حەزی لە کۆلێجی پزیشکیە ئیمکانێتی هەیە حەز ناکا لە پزیشکی دان بێ خۆی حەزی لەوەیە بچێت لە کۆلێجی ئەوێ بخوێنێ بە حەزە ئەمە یەکەم دووهەم ئەگەر خۆی ئیمکانیەتی نەبێ ئەتوانێت دەرەجەکەی لەبەرەوەی لە کۆلێج لەسەر ئەو خاڵە قسە بکەین ئەوەی حەزی لێبێت و پارەی پێ بێچێتە ئەوێ ئەی ئەوەی حەزی لێبێت و پارەی پێ نەبێت چی بکات؟ ئەوە پارەکە ئێمە 45% مان کەم کردوێتەوە ئەمساڵ واتە نزیکی لە نیوە نزیکتر کەممان کردوێتەوە و بە چوار قیز لێ وەرەگیرێ ئەگەر ئەوە بێ یعنی هەر کەسێ بچێتە کۆلێجی پزیشکی پێم وانە زەختێکی ئێجگار ئەوەندە تەبعەن هەیە ینی تەبقەیەک هەیە مناڵێکە و کوڕێکی فەقیرە و بەڵام ئیمکانیەتێکی نییە بەڵام ئەو دەرەجەیە بۆ ئەوەیە ئەگەر تەلەبەیە خۆ ئەگەر parallel یش نەبوایە خۆ ئەو تەلەبەیە هەر ناچۆ کۆلێجی پزیشکیەوە چۆ پزیشکی دان بۆیە ئەو بابەتی parallel پێشەوە بێمە ستۆدیۆ لەگەڵ خەڵکا قسەمان کرد خوێندکارێک پێی وتم وتی ئەو خوێندکارانەش بەشێک لە مەسئولیاتەکە هەڵەگرن بۆ نمونە سێ زانکۆی زێ کولیەی پزیشکی پڕەکاتەوە هەندەسە پڕ ناکاتەوە ئەمە ڕاستە ئەمەش کاریگەری هەیە لەسەر ئەوەی ئێمە نزیکەی لە کوردستانە 7000 خوێندکارمان هەیە کە بە غەڵەت فۆرمەکەی پڕکردوێتەوە هەندێکی خەتای ئەمەشی تایە کە بە غەڵەت پڕی کردوێتەوە بۆ نمونە هەر حەزی کردووە لە زانکۆی سلێمانی وەربگیرێ دەرەجەیەکی بەرزی هەیە حەزی کردووە نەچووە کۆلێجی پزیشکییەکی تر بنووسێ، مەسەلەن هی گەرمیان بنووسێ یا هی دهۆک بنووسێ یا مەسەلەن هی کۆیە بنووسێ یا هی زانکۆی پزیشکی هەولێر بنووسێ، هاتووە بەس ئەمەی نووسیوە کە لێرە وەرنەگیراوە یەکسەر ئەچێتە کولیەکی خوارتر، واتە ناچێتە پزیشکی. دوا پرسیارە لێکەم کاک دکتۆر، زانکۆی سلێمانی بە قسەکانی خۆتان بێت دوو هێندەی وەرگرتووە. بەڵێ. باشە کەواتە کێشەی ئەم خوێندکارانەی کە سەروو 99 یان هەیە یان 99 point سێیان هەیە چارەسەر نابێت؟ ئێمە ئەگەر باسی بەشی زانکۆی سلێمانی بەڵێ ئەمڕۆ لەگەڵ جەنە بە سەرپەرشتی بەڕێز وەزیری خوێندنی باڵا لە زانکۆی سلێمانی کۆبوونەوەیەک کراوە قسە لەگەڵ سەرۆک زانکۆکانی ئەو زانکۆیانەش کرا کە کۆلێجی پزیشکیان هەیە بیرمان لەوە کردەوە کە دەنگێ دروست بووە یعنی کە ئەوە نەوەی هەیە لە کۆلێجی پزیشکی وەربگیرێ. ڕۆژی یەکشەممە کۆبوونەوەیەکی ئەنجومەنی وەزارەتمان داناوە. بزانین بتوانین بە چ میکانیزمێ وا بکەین ئەو عەدەدەی کە 99یان هەیە بتوانین لە کۆلێجە پزیشکەکانا جێی بکەینەوە، ئەویش لە دراسایە هەتا ڕۆژی یەکشەممە دراسا ئەکرێ و ئینشاڵا ڕۆژی یەکشەممە ئیشی قسەیەکی کوردەواری ئەڵێ دڵە ئەڵێ چی؟ من چارەسەرەکرێ بۆیان؟ من حەزەکەم ئەمە بە زووترین کات ئەو کێشیان بۆ چارەسەرکەین بەڕاستی چکە مەجالی تایە چارەسەر بێت ئینشاءڵا لە هەوڵان چکە دراسەیەکەین هەتا ئەو کاتە چکە ئەمە پەیوەندی بە کە تۆ هەتانەوەت وەرگرت جاری وای هەیە کەسی هەیە لە خەڵکی خەڵکی سلێمانیە وەزیر ئەڵێت داواکانیان ڕەوایە. منیش ئەڵێم داواکانیان ڕەوایە. هەڵەیەکی تەکنیکی هەیە لێرەیا؟ نەخێر هەڵەیەکی تەکنیکی نییە، بەڵام ئەو زروفەی وەکو وتمان ئەو کێشانەی کە لە وەزارەتی تەربیە خوێندکارەکان هەیە هاتوون ژمارەیەکی زۆر ئەو دەرەجەی هێناوە پلانی زانکۆکانیش مەحدودە ئەمە وای کردووە ئەوە بێ بەڵام یەکێ 99 بێنێ گەر مناڵی خۆشم بێ بەڕاستی برای تۆش بێ مناڵی تۆش بێ پێت ناخۆشە 99 لە طبی وەرنەگیرێ لەم ڕوانگەیەوە ئێمە دراسەیەکەکەین بۆ ئەوەی ئەوەی 99 بەرەو ژووری هەیە لە کۆلێجە پزیشکیەکان وەربگیرێ بەڵام ئەمە هێشتا لە ژێر دراسایە ئینشاڵا ڕۆژی یەکشەممە لەسەر ئەو بابەتە لە ئەنجومەنی وەزارەت بڕیار هیوای بتوانن ئەو کێشەیە چارەسەر بکەن بۆ خوێندکاران. دکتۆر ڕەزا حەسەن سەرۆکی زانکۆی سلێمانی میوانی ستۆدیۆی هەشت بووی سوپاس بۆ ئامادەبوونت. زۆر سوپاس کاک.